لە سنووری پارێزگای هەولێر نزیکەی یان زێتر لەو ژمارەیە دەبی ئەوڕۆ لە بۆمان بەدیار دەکەویتن 200 فڕن بە بەلاش نان بە خەڵک دەداتن. ئەوانە چێن دەرێن ئەو شوێنانە دەستنیشان دەکرێ و گەڕەکانی کە پێویستیان پێ لە ناو سەنتەری شار و ئەو کۆمەڵگایانەی کە کۆمەڵگا و ناحیە و سەنتەری قەزایەکانیش کە لە ڕووی ئیمکانیەتەوە وەزعیان خراپترە، تەنانەت لە بۆ ئەو گوندانەی کە نیشە لەوێ میکانزمەک داندرایە لەوەی کە هەندێک خەڵک هەبیتن لە ناحیەک و کۆمەڵگایەکەوە کە چەند گوندێکی نزیک هەیە لەوێندەرێ بە خۆیان بیگەینن. ئەوە پرۆسەکە بەردەوام دەبیت تا دواین ڕۆژی مانگی ڕەمەزان. کە وەکو باسم کرد نزیکەی 200 یان سەرووی 200 لەو ژمارەیە دەبیتن بە بەردەوامی هەموو ئێوارانی ڕەمەزان نانی گەرم و سەموون پێشکەش بە هاوڵاتیان دەکەن بە خۆڕایی. ڕەنگە لەو دوو سەتە پەنجایەک بکەوتە ناو سەنتەری شار، 150ەکەی دیکە دابەش دەکرێت بە سەر دەوروبەری شار بەکو باسم کرد بە پێی میکانزمێک کە ئەوڕۆ کارەکانی دەست پێ دەکا. لە بەرامبەر ئەوەدا ئێمە هەر سێ یانی هەر سی ڕۆژی مانگی ڕەمەزان هەر سێ دە ڕۆژی یەکەم، دە ڕۆژی دووەم، دە ڕۆژی کۆتایی کە بە تایبەتی لە دە ڕۆژی کۆتاییدا بە پێی ئەو بڕیار و ڕێنمایانەی کە دەرمان کردیە دە ڕۆژی کۆتایی مزگەوتەکان، ناوەندەکانی ئایینی بە ڕووی نوێژخوێنان موسڵمانان بە تەواوەتی دەکرێنەوە لە نوێژی عیشاوە تا نوێژی بەیانی کە شەوانی پیرۆزی قەدرن هاوڵاتیان سەردانی مزگەفت دەکەن. بەڵام لە بۆ ئەوەشدا کە پێداویستیەکی شیرینی ئێواران هەیە لە بۆ فتار و ئاو ئەوەشیان بە سێ وەجبە دە ڕۆژی یەکەم دە ڕۆژی دووەم دە ڕۆژی سێیەم هەر هەمووی شیرینی و ئاویان لە بۆ دابین دەکرێتن لە بۆ هەموو مزگەفتەکان کە بە جێری ئەو دابەشکاریەی کە کرایە بە شەش زۆن هەر زۆنی 300 350 مزگەوت یەعنی لە حدودی 2000 مزگەفت ئەو ئەو پێداویستیانەی لە بۆ دابین دەکرێت من بە سوپاسەوە ئەو بابەتە لە ژێر ڕێنماییەکانی جەنابی سەرۆک بارزانی کە بەڕێز فەرماندەی لەشکری تایبەتی یەک و گوڵانی ڕاسپارد بوو لەوەی کە خزمەتگوزارییەکان و پێداویستییەکانی خێرخوازی زێتر و زۆرتر بکرێ. دوێنێ ئێوارە جەنابی فەرماندە مەنسوور بارزانی هاتە دیوانی پارێزگای هەولێر. ئەو بەرنامەیە هەموو ئامادەکارییەکانی کرا، حازرییەکانی لێ بۆ کرا، وەکو باسم کرد لە ئەوڕۆوە جێبەجێ دەبیتم، بەڵام بە دڵنیاییەوە لە سبەینێکەوە دەبی سەتا سەد جێبەجێ ببی و ئێمەش چاودێری هەموو سنوورەکان دەکەین کە بە چ جۆرێک ئەو کارانە بەڕێوە دەچیتن. جارێکی دیکە من تاکید دەکەمەوە کە ئەو کارە خێرخوازییە تەنها لە سنووری هەولێریش نەبوو، ئەمە لە هەولێر دەستمان پێکردە، بەڵام بە دڵنیاییەوە ئەوەی من ئاگادار بم لە سنووری پارێزگای دهۆکیش، لە پارێزگای سلێمانیش لە هەندێک شوێن و پارێزگای هەڵەبجە لە هەندێک شوێن دەستی پێکردیە، بەڵام دەست پێدەکا یان دەستی پێکردیە لە هەندێک شوێن. ئەوەی هەولێر ئێمە زۆر لە نزیکەوە چاودێری دەکەین کە بودجەیەکی زۆر باشی لە بۆ تەرخان کرایە، هەر دوونێ پێداویستییەکانی پارە و بودجەی پێویست پێشکەش بەو تیمانە کرایە کە ئەوڕۆ دەست پێدەکەن. من سوپاسی جەنابی فەرماندە مەنسوور بارزانی دەکەین کە لەو کارە خێرخوازییە کە لە زۆر کاری دیکەی خێرخوازیش بەڕاستی لە ساڵانی ڕابردوو لەگەڵ ئێمە لە هەولێر بەشدار بووە، بەڵام لەوەیان ئەوە کارێکی زۆر گەورەیە، ئومێد دەکەین ئەو خەڵکەی کە پێویستی پێ هەیە ڕوو لەو فڕنانە بکاتن و ئومێد دەکەین موسڵمانانیش ئێواران لە مزگەوتەکان سوودێک لەو پێداویستیانە وەربگرن کە بەربانگی دەکەنەوە.